هەموو ڕۆژێ سحرێکی نوێ پیشانەدەی شەوانەش پڕید لە ئەفسوون هەموو ڕۆژێ سحرێکی نوێ پیشانەدەی شەوانەش پڕید لە ئەفسوون وا هەستەکەم جیهان هەمووی بە دەوری تۆدا خولە خوا و خۆت بوویتەتە چەقی گەردوون هەر بەیانێ لێ دەڕوانم جوانیەکی ترە دەبینم ئێوارانێ ئەبم بە ساقە سەری تۆ ئەی خۆشەویست یەکەم عەشق و دوا ئەوینم هەرچی خۆشی دنیا هەیە پێت بەخشیوم بۆیە گەر ساتێ لێت دوور بم بێ پشت و پەنام هەتیوم ئەو دەمانەی لە ئامێستا پشووە دەم خۆم خاوەن شکۆی جیهانم کە جارجاریش نابەدڵی جێت هێڵم لە گشت شوێنێ ئەبیتە ناو نیشانم ئەی دەریایەک لە بەخشین و ئۆقیانوسێک لە نیانی تۆ پارچەیەک لەم زەمینەی یا بەهەشتەکەی یەزدانی شەوچراکەی کوردستانی سوکنایی ڕۆحی ماندوومی سلێمانی سلێمانی سلێمانی